پرسی سەرۆکایەتی و دانیشتنە نائاسایەکەی 19 ی حوزەیرانی پەڕلەمانی کوردستان بە شێوەیەک کاردانەوەی لەسەر پەڕلەمانتارانی لایەنەکان دروست کردووە کە تا ئێستاش کاریگەری لەسەریان ماوە، تەنانەت لە کۆبوونەوەی بەشێک لە لیژنەکانی پەڕلەمانیشدا سەرجەم ئەندامەکان ئامادە نابن، بە جۆرێک هەندێک لیژنە هەیە کە زیاتر لە دوو مانگە کۆنەبۆتەوە، ئەندامێکی پەڕلەمان ئاماژە بۆ ئەوە دەکات کە پرسی سەرۆکایەتی هەرێم کاردانەوەی لەسەر خودی سەرۆکایەتی پەرلەمانیش دروست کردووە. پرسا سەرۆکاتی هەرێمی ئەو گرژیانەوەی نا لایەنی سیاسی کاردانەوە سەر پەرلەمانی دروست بی سەر لیژانێت پەرلەمانی سەر سەرۆکاتیا پەرلەمان ئەڤ قەناعەتم ئەڤ شتەکە نێ تەندروستە وڵاتی دیموکراسی سەرۆک تێتە گۆرین پەرلەمان تێتە گۆرین حکومەت ئیستیقالێت کەت هەر کەس شولە خود کەت ئەنا بەلێ بە زقی یا ئاشکرایە یا دیارە هیویدارین سەرۆکاتیا پەرلەمانێ یانی زیترین وەخت پێداچوونەوەکێ بابەتێ بکەت. بەشێک لە لایەنەکان دەڵێن، دەبوایە زوو باسی پرسی سەرۆکایەتی هەرێممان کردبا تا زوو چارەسەر بکرایە و ئەو ناکۆکیانە لە نێوان پەرلەمانتاراندا دروست نەبوایە، ئەندامێکی فراکسیۆنی پارتی دەڵێت، پەرلەمانتاران لە نێوان خۆیاندا دۆستایەتییان هەیە، جیاوازی ڕاوبۆچوونەکان ئەو گرژیانەیان دروست کردووە کە پێویستە بوونی ڕای جیاواز کارنەکاتە سەر ئیش و کارەکانی پەرلەمان. ئێمە وەکو ئەندامانی پەرلەمانی کوردستان زۆر لەگەر یەکتر لێک نزیکین یعنی من لەگەر فراکسیۆنەکان تر فراکسیۆن هەر یەکەوە ئەندامەک برادراتی باشمان دروست کردو لەگەر یەکتر بەڵام ئەوە مانای ئەوە نییە کە ڕای جیاواز نییە برادراتی و دۆستایەتی و ئەوانەمان بەردەوامە بەڵام لەگەر ئەوشدا ڕای جیاوازش هەیە ڕای جیاواز نابێ ڕەنگدانەوە لەسەر ئەندامێتی ئێمەی ئەندامانی پەرلەمان بی لەناو پەرلەمانی کوردستان. لە ماوەی ڕابردوودا گفتوگۆ و مشتومڕەکان لەسەر پرسی سەرۆکایەتی هەرێم جۆرێک لە ئاڵۆزی خستە نێو پەرلەمانتارانەوە کە کار گەیشتە ئەوەی لەناو هۆڵی پەرلەماندا هێرش بکرێتە سەر ئەندام پەرلەمانێک، لەسەر هەمان پرسیش ژمارەیەک لە ڕاگەیاندنەکانی حزبەکان شەڕی ڕاگەیاندنیان دژ بەیەک دەستپێکرد و ژمارەیەک پەرلەمانتار لە ڕاگەیاندنەکانەوە سوکایەتیان پێکرا، سەرەڕای دەرکردنی پەیامێک بۆ وەستاندنی ئەو هەڵمەتەی ڕاگەیاندنەکان، ئەو بابەتە وەک خۆی ماوەتەوە و بڕیارە لە ئایندەدا بەڕێوبەری ڕاگەیاندنەکان لەسەر ئەو پرسە کۆببنەوە. ڕێوار کاکەیی ئێن ئاڕ تی، هەولێر.